سواليكم ويم بكسو بيا ودريم يارن يستايا كواليكم بكسيم يارن کەس نییە بایاواری دڵم بێ وەکو جاوری جاوران. چونکە سەرمایەم لە دەست چووە ڕووم لێ ناوە کەم نەدۆست و نیاران. ئەیەوار هاوارە هاوارە چ هاوارێکە هاواری هەژارە. دڵێم دڵمەگری بەرگەی ئەو هەموو غەماونە بگرا ئەیەوار. دڵێم دڵمە بەزا بەرگەی ئەو هەموو غەماونە بگرا. لە قەدیمەوە بیستومە و دەڵێن خودا و بە سەبرا و گەلێک بە زەبرا و ئەی دێیە تۆش خۆڕاگرا. سکالا خەیبێ دەبەسایە مەکە سکالا چیا تاکەی ژێ ئەو ناڵە ناڵە. دنیاە بۆ کەستان شەراوانیە زاڵم چییە و زاڵە زاڵە گەرچی تەمەنێم پیری نیشانداوم بەڵام دڵم بۆ وەتەن دایم منداڵە. خەیەوارە یەوارە یەوارە یەوارەوە باب نمێنم. چاو بە گریانێ لە ڕێگەی یاران دەوریان بەسەر چوە فەقر و هەژاران گورجان بەکارە زۆر لە زۆرداران هەر دەڵێم خوایە کوانێ ژینەکەی جاران هەر دەڵێم خوایە کوانێ ژینەکەی جاران. بەدوایدا گەرچی دڵ بۆ زمای دنیا نادا شاخی کوردستان بەڵێ عەستەمە لێگەڕێن ڕێگای کەوی بێگانە نادا لێگەڕێن ڕێگای کەوی بێگانە نادا هیچ خەتام نییە زەوایە گەردوون سەرلاوی وەک منی ئاوا پیر کردوون سەد عاشق سووتان وەک لەیل و مەجنوون تاڵی شوێری دنیایم زۆر جێشتون بەڵام خۆشی هەبێ ئاخر خۆشیم نادیتون بەڵام کە خۆشی هەبێ خۆشیم نادیتون بەخونچی بەهەرنا هۆف لە بارانێ مەپرسە تا هەور بگرێ بەری ڕۆژێ دەبێ بگریم هەتا ڕۆی تۆ لەژێر سارشی ویرانشدایە دەبێ بگریم هەتا ڕۆی تۆ لەژێر چارشێ ویرانشدایە بەشیری ئەرتک مەمکانی منی بە بەرهەم هاونی گیانە خزمەتی زۆری کردم جلو ڕەنجی بۆ شردوم زەحمەتی بۆ کێشاوم لە باوەشان دایناوم ئەمیشە تاکو ماوم شەرمێ دڵی نەشکێنم ئارەزووی بەجێ بێنم ئارەزووی بەجی بێنم. ئەوشۆ دانیشتووین لە ماڵی مام میرزا باوکی هونەرمەندی خوالێخۆشبوو سمایل سەردەشتی و دەمانەوێ بۆ ساڵوەگەری کۆچی دوایی ئەو هونەرمەندە وەک یادوارەیەک و وەفایەک بۆ خۆشەویستە چەند پرسیارێک ئارستای بنەماڵەکەی بکەین. مام میرزا بڕێکمان باسی ژیانی منداڵی و سەرەتایی کاک سمایل تەمەنی کاک سمایل بۆ بکە. بەخێربێن سەرچاوم سەر ڕوعەکەم زۆر پێخۆش عاڵم بە هاتنی ئێوە بەو برادەرانەی کە هەست بەوەی دەکەن کە سمایل سەردەشتی هونەرمەندە و ساڵیادی بۆ دەگرن زۆر پێخۆش عاڵم زۆریان سوپاس دەکەم زۆریشیان مەمنونم یاڕەبی بەخێرێن سەر چاوی من سەر عەمرەکەم ئەمیش ئەوی لە توانامدا هەبێ و بزانم جوابو دەدەمەوە ئەوەڵەن سمایل کە قەڵازێ بەردومان کراوە لە زگی دایکیدا بووە لە چواری 74 گوندێکی چکۆڵەیە لە ویلای قەڵازێ کە بەرەو عدودی ئێرانێ دێ نێوانێ سونێ و پێی دەڵێن دووبە لە دووبێ لە دایک بووە و لە دیوێیە. دوایی وەختێک ئەمە لە زەمانی شایدا گە هاتووینەوە و ئەرزنای بە ئاوارە بووین و هاتووینەوە لە ماوەی ساڵێکی یان شتێک زیاد یان کەم لە پاش بەردی بووین دوایە کە مەدرەسەی لێ نەبووە و هاتووین بۆ وەڵیوێ لەبەر خوێندنێ مناوە نەمێستوە ببنە شوان و گاوان وەکو منداڵی دێی بە خاتری ئەوەی کە شتێکیان بۆ خۆ فێر بن خوێندەواریەکیان هەبێ زانیاریەکیان هەبێ شتێکیان هەبێ وردە وردە سمایل لە کەلاسی پێنج ڕا هەستیم بەوەی کرد کە سمایل لە کەلاس پێنجی ڕا خەریکی گۆرانی کوتنێ و وەکو شاعیرێک گۆرانی شتی وا دەڵێ ئەوەڵەکەی زۆرم پێخۆش بوو کە وەکو شاعیرێک کە کتێبی کوردیم بۆ دەهێنا و کتێبی دەخوێندەوە و هەموو نەوعە کتێبێک کە داوای لێ دەکردم بۆم دەهێنای کوردی دەیخوێندەوە دەمگوت لێگەڕێ شاڵا وەکو شاعیرێک وەکو مامۆستا هێمنێک وەک مامۆستا هەژارێکی بۆ ئاڵی زۆرم پێخۆش بوو هەتا دوایە وەختێک وای لێهات سەربازی کرد و لە سەربازی هاتەوە و ژنی هێنا و ئەرزنای با سەعات دەکەم کەیوانی هەبوو هەستم پێکرد کە وردە وردە لە جێیان بەدزی من گۆرانیان دەڵێ بۆ بەعزە داوەتی برادەرێک و شتێکی ئەمیتم برالە ئەمە شوغڵی مە گۆرانی کوتن نییە وەکو شاعیرێک ئەگە هەرچی دەیزانی پێمان خۆشە بیڵێ بەڵام گۆرانی کوتن بۆ مە نابێ و تا فەکەیمە قەتی گۆرانی نەکوتووە و هەستا کوتم کاکە هەڕوو لە ڕەبەتێ هێندە گێچ و شت هەیە بێنی ئەو دیوانە بۆ خۆت سپی کەوە ماڵن لە وەڵوێ بگوتی وەڵا بابە من لێرە زیندەگی ناکەم ئەمیتم جابرا لە لێرە زیندەگی ناکەی من دە خزمەتت دام چوار کوڕن ئەتۆی و ڕزگارە و بەختیارە و ئەحمەدە چوار کچیشن ئەوەی خودا داوینێ دەنێوێ ڕا دەگەڵت بەش دەکەم بەشی بۆ هیچیان دانانێم بەڵام دوو شوغڵان مەکە یەک گۆرانی مەڵێ یەکیشیان معاملەی ویسکی مەکە ئەویش وتی وەڵا یەکیان بە قسێ دەکەم بەڵام یەک نا ئەدێ من چووم سەرەخۆشیەکە بوو لە نەڵۆسەی و تا هاتمەوە لە سەرەخۆشیە پیری کەیوانی و خێزانی کرد بوو هاتبوو مەهابات وەختێک تەماشام کرد لە مەهاباتێ دەستی بە گۆرانیان کرد ئەمنیش کە مخالیف بووم ئەمن کە دەهاتمە مەهاباتێ من لەو بەری جادەی بام ئەو بە بەری جادەیدا دەڕۆیشت لەبەرە من پێی عەیب بوو ئیدی هەر ئەلەوەرا وردە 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 سمایل پەرەی پێدا هەتا بوو بە ئەو سمایلە و ئەرز دەکەم لەگەڵ ئەوڵای نەسیری کەوت و چوو بۆ کن زۆر ڕەفیق و برادەرانیش بێنجا ڕوو تەڵا ئەتۆ چت لە دەست دی چ دەزانی وەڵای تۆ بە کەڵکی وە نایە گۆرانیان بڵێ بەڵام ئەوڵین بار لەگەڵ ئەوڵای نەسیری دەستی پێکرد. وەختێک پێشوازی خەڵک و لە گۆرانیەکانی و لە هونەرەکەی دێت چ هەستێک و بۆ وەختە؟ وەڵا جا هەستم بەوەی کرد کە هونەرمەندێکە و دەبێتە هونەرمەندێک و ئەوجا می لە عالەمێ ڕا پێی دڵخۆش بووم و دەنگیشم دەگەڵ کردەوە و هات چۆی ماڵێشم کرد و بەرەو ئێراق کەوتە ڕێ نانن بە یەکتر نەخوادوە. سەبزە ئەولاوە چاڵی سەنەت زیندانە عاشقی تێدا خنکاوە هەر دەڵێ عاشقی گۆڕە لاڕەوای بەجێ ماوە شوکەی عاجی سەعیدم بەخێر بێ لە عاجیاوە ئیرادەتیم بۆی نەیا هەردەم بە مەرگی ژیاوە میرزای بایزی ئەمانێ خۆم بە شوکەی داناوە دەبەری ئەو بابەی دەمرم بۆ کوڕی باری هێناوە. هەر وەکو خۆتان دەزانن سمایل سەردەشتی هەر کوڕی ئێوە نەبوو، کوڕی هەموو خەڵک بوو. ئایا بە کۆچی دوایی ئەو هونەرمەندە پێتان وایە هونەری کوردی زەبری گەورەی وێکەوتووە و کەلێنێکی تێکەوتووە؟ بەڵێ من هەست بەوەی دەکەم کە هەر چوار پارچەکان نەک هەر ئێران هەر چوار پارچەکانی کوردستانی ئێرانێ زەڕبەیەکی گەورەیان دیوە لە لایەن هونەرمەندی کوردەوە چون بەڕاستی ئەو هونەری کوردی ژیاندەوە پێش ئەوەی کەو بێتە مەهاباتێ و مەهاباتە داوەتێکی لێ نەدەگەڕا ئەگەر ئەرزشی ئەوەی هەبێ خەڵک بچێ تەماشای کا بەڵام وەختێک ئەگە سمایل فێر بوو سمایل ئەو هونەرەی دەست پێ کرد ئیدی ئەو داوەتێکی کە سمایلی لێ بایە بەر نەدەکەوت خەڵک هەندی بچی تەماشای کا و عەکسی لەگەڵ بگرێ ئەمەش بە خاتری ئەو خەڵکەیەوە وەک تاجی سەرێکی خۆمان دەگوزەران نیگاداری دەکرد و ئاگاشمان لێ بوو خۆشیشمان دەویست و وەڵا وەک بلبیلەی چاوم دەپاراست بەڵام بەداخەوە خودای تەعالا زووی دانێ و زووی بردەوە دەنا دەزانم خەسارێکی زۆر گەورەیە لە هەر چوار پارچەکان و بۆ ئێمەش کەلێنێکی گەورە بوو. جەنابت وەک باوکی سمایل سەرشتی چ پەیامێکتان هەیە بۆ هونەرمەندان و جەماوەری هونەری هونەرمەندی کۆچکردوو؟ وەڵاهی داوای ئەوەم هەیە لە خودای تەعالا ئەو هونەرمەندە کۆچکردووانە هەموو وەک سمایل سەردەشتی خودا بیان بەخشێ ئیشاڵا خودا دایان بەخشێ و ئەوانەی ماویشن وەکو سمایلی بەڕێز و بە هونەر و پیاو بن و شەرافەتمەندانە دەست قۆڵی هەڵمەت هەڵماڵن بۆ هونەرەکەیان نێڵن هونەر بفەوتێ. لە کۆتاییدا یەک دوو بیرەوەریمان بۆ بژێرمەوە لە کاک سمایلی ڕەحمەت. وەڵا جا بیرەوەری کاک سمایلی بیرەوەری یەکجا زۆرن جارێکیان دۆڵمەمان لێنابوون ئاوە لە پەنا پەنجەرێ دانیشبووم ئاوارەی ئەو دویش مام میوان بوون ئەویش دۆڵمەکە لەو دیوەی ڕادەهاتن ئەوی ساردی لە پێش خۆی دانابوون گەرمەکەی خۆشی لە پێش من دانان ئەگە گەرمەکەی لە پێش من دانان ئی خۆی دنکێکی خوارد و تیداوە بۆ ساردن ئەویتیەوە گۆڕی وتن ئی بابتن لە پێش خۆی ئەمی دۆڵمێکم دە زاری نا زارم سوتا ئەگە زارم سوتا ڕێکەوتم بەو دەرکەیدا بۆ لای دایکی ڕۆی وەڵا ئەوەشم وەشی پانی کەوت وڵا ئاخری نەخۆشیەکم هەر گایان دێ دەورێ دۆڵمەکەشم بە پەنجەرەیدا هەڵداش بۆ دیوێ دەورێ دۆڵمەش لەو دیوێ بە قودرەتی خودای وە ئەرزەکە و دنکێکی نەڕژابوو ئەو کوڕەی کە ئاوارە بوو لە کن ماڵم وتی بە دایکی وتی دا ماڵم مام میرزا دۆڵمەی لێ دەبارن هەڵیگرتەوە بردیەوە ژوورێ. سورمەیانە بۆ چاوان خاکی دەڕە و کۆڵانت بەڵگەیە بۆ شانازی هیممەتی لاوەکانت بوویە بەخت و سەرمەشق بۆ هەموو هاوسێکانت خۆم بە بەختەوەر زانی ئەگەر بوومە میوانت لە گشت جێنێیان دەبم جێگا بە نرخەکانت ئەی سوارە سپی خەیاڵ دەبم بەرەو سابڵاغ دەچمەوە گەشتی نێو شار لێ دەدەم ئەوجار دەگەڕێمەوە دەچمە چوارڕێی ئازادی ماندووم دەحەسێمەوە ئای سڵاو لە تەقەدار و کانی مام قەمبەرانت جێگای ڕاز و نیازم بۆ کیژ و لاوەکانت مەهابان لێم قەبووڵ کەی بە دڵ بوومە میوانت ئای دەچمە سەردا شامەجید بەرەو مهاباد دەڕوانم بەڵکو بێنەوە سەر حاڵ سۆمای هەردووک چاوانم سڵاو لە تۆ قیبلەگەم بەدڵ لەلات میوانم ئای دەچمە سەر ئەسحابەی سپی مەکۆی زانا شاعیران هەقیە بە خۆی دەنازێ ئەوانەی بوونە جیران سەید حەمادەمین و هێمن و هەژار سێ بە سێ لەمێژە بۆ نەچوونە بوونە میوان و هاوسێ 77یش مام لێهۆی گەر لە کەیوان و عەسێ ئای هێمن بولبولی گەل بوو هەژار مامە سەید سوور سەید حەمادەمینیش بە چاوێکی تەڕ و سوور ماملێ لە دەنگ خۆشیدا ئینسانێکی بێ قسوور گەرچێ بێ ساڵ نەخۆش بوو وا دەیناڵان لە نێو ژوور. کاک عەوڵا ئاشنایەتی ئێوە لەگەڵ سمایل سەرشتی چۆن بوو چ ماوەیەک پێکەوە بوون؟ ئەوەڵ بە نێوی خودای مەزن و دووهەم سڵاو و ڕێز بۆ گیانی پاکی کاک سمایل سەردەشتی و هەموو مامۆستا گەورەکانی کە سەریان ناوەتەوە و سڵاو و ڕێز بۆ هونەرمەندانی دوای کاک سمایل سەردەشتی ئەلهان لە مەدانی هونەردان لە چوارپارچەی کوردستان و بۆ هەموو تۆمارگاکانی کوردستان ئەرز بێ لە خزمەت ئێوەدا برای بەڕێز ئاشنابوونی من دەگەڵ کاک سمایلی لە مەرجانەوە هەیە لە شاماتی لەسەر شایە بووم ڕەحمان دێلکەم لەگەڵ بوو لەگەڵ کاک هەمزەی شەریفی و غەریب نەواز و موسای محەممەدی ئێوارە گەلەوێ خلاص بووین ڕەحمان دێلکە کوتی ئەگەر یاسینمان لەگەڵ نەبێ ئەمن لەگەڵ موسای نایە ئەمیشتم موسای دێن بەیانی گاتینە خیابانێ بە غەریب نەواز و موسا و هەمزەم کوت ئەمە دەبێت دوو گۆرانی بێژبین کارتی حەیرانیان بۆ ناوین دەچینە حەیرانی شاڵا خود.